خۆشەویستان لە بڕگەی یەکەمی پڕۆگرامەکەماندا باس لە ئەزموونی کاری کامێرەمانێکی بەتوانا دەکەین لە کەناڵی ئاسمانی پەیام کە لە چەند ڕۆژی ڕابردوودا بەڕێزیان بە جۆرێک لە جۆرەکان ئەگەر ناوەکەی وا بنین بڵین خانەنشین بوو لە ئیشی کامێرەمانی لە کەناڵی ئاسمانی پەیام، ئەویش بەهۆی با خاو و خێزان و خۆشی پێی ناخۆش نەبێ کەمێک با بڵێین کەمێک سەرکەوتنی تەمەنی و هەندێک لە باری تەندروستی لەوانەیە حەزکا ئیتر وردە وردە کەمێکیش خۆی بۆ ماڵ و مناڵ یەکلایی کاتەوە و ئیسراحەتێک بکا مەراسیمێکی بۆ ساز کرا ئەویش کاک نەوزاد ئەحمەد کامێرەمانی بەتوانای کەناڵی ئاسمانی پەیام کە چەند ساڵێکە یانی پێش دامەزراندنی کەناڵی ئاسمانی پەیام بەڕێزیان کاری ئیعلامیان کردووە، کاری کامێرامانیان کردووە. لەم تەوەرەدا ئەمڕۆ بە وردی لەسەر ژیانی کاک نەوزاد ئەوەندەی دەرفەت دەبێ قسە ئەکەین. کاک نەوزاد بەخێر بێیت. بەخێر بێ یاخوا. با بڵێین ڕیشت لە کامێرای سپی کرد ها لە کاروباری کامێرای سپی کرد. ئەگە بوترێ خەڵکێک ئەڵێ سەر و ڕیشی ڕەشم سپی کرد ئەکرێ بڵێن ئەوەی جەنابت مووی سوورت تیا سپی کرد وایە؟ یاخوا بەخێر بێی کاک نەوزاد سەرەتای کاری ئیعلامی تۆ کاری میدیایی تۆ دەستگرتنت بۆ کامێرا ئەگەڕێتەوە بۆ ساڵی چەند؟ بە ناوی خوای گەورە بەخشندە میهرەبان. سپاس کاک دانا گیان بۆ چاوپێکەوتنە لەگەڵ خاتوون سپاستان دەکەم. سەرەتای دەستپێکردنی کاری ڕاگەیاندن پێش ئەوەی کامێرا ساڵی 92 بوو. 92 92 کاتێ من لە عەربەت مەڵبەندمان بوو من گەنجێک بووم تازە ئاوا پێگەشت مووەکانم قاوایی بوون سووریش نەبوون ڕەشیش نەبوون ئایتر ئەتە حەزێکم هەبوو هەر لە پێش لە ساڵی هەشتاکانە کە تازە ئاوا گەشتمە دوازدە ساڵ و سێ ساڵ حەزم لە کامێرە بوو نەشمەزانی کامێرە چییە بەس کەم بینی لە تەلەڤیزیۆن ناوشتانە هەر بیرم لێ کردووە خوا مە چیم شتۆ چۆن ئینسان دەستی بگاتە ئەو کامێرە فێر بێت حل لە مێشکمان ئیتر الحمدلله ئەو کاتی ڕابوون ئیسلامی هەبوو ئیتر دوایەوە بزوتنەوەی ئیسلامی دروست بوو ئیتر بوارێک هەبوو لە بەشی ڕاگەیاندن خۆم خزانە ناو لە سەربازی کۆچوم بۆ ناو ڕاگەیاندن ئیتر کامێرە ساڵی نەوەدەکان بەو شێوەیە نەبوو کۆی ئێستا زۆر بوو کەم هەبوو ئیتر کامێرەیەک ئەو کامێرەمە بینی هەر مێشکم لێدا بووی حەزم لێ بوو زۆریش ئەمیست ئەلەوێ خزمەت بکەم چونکە ئەم توانام هەبوو لەو لە ڕێ کامێرەکەەوە خزمەت بکەم باشترێکە ینی بوارێکی زۆر ئاڵتونی بوو دروستە داوام کردم کامێرەیەکم بۆ بکڕن بۆیان نەیەکڕیم پارەمان نەبوو وەزع خراپ ئێستا هەر زۆر بوو فشارم خستە سەر کامێرەیەکیان بۆ کڕیم بە ئێم سێ ئەو کاتە مۆدێلەکان جیاواز بوو لەگەڵ ئێستا ئەو کاسێتە گەورەکان ئێم سێیەکیان بۆ کڕیم نیوداش بوو ئەتم من لەسەر ئەوە پرۆڤەمە کرد ئەچووم وێنەی گوڵمە گرت نازانم چی نەشمەزانی متاش چۆنە کرد ئەم چۆنە کرد ئەمە متاش چییە من ڕسممە گرت ئەم وەستان پاسمە کرد چوم ڕسمێک ترم دوای سێرمە کردم ئەت کۆمە کرد هەموو یان بە ڤیدیۆ گوڵم پیشانەدان ئەوم کردووە یان ئەو پێشمەرگانە لێوە هاتن ئەم وەستان وا بکە وا بکە ئا وردە وردە فیلم تا هەنێک کەناڵم بینی وێنەیانە کردەوە زیاتر حەزم لێ کردەوە با خۆم زیاتر فێرکەم ئەتر لە وتارەکانی هەینی و ئەم بەسەردامانە دەسم ڕاهات ئیتر لەوە من ئەمە بیدایەتی ئیشی کار یانی لە نەوەتەکانەوە بە کامێرەی ئێم سێ دەستی پێ کردووە ئێم سێ باشە ساغ بن. زۆر باشە کاک نەوزاد وەکو خۆت وتت لەو کاتەیا کەم بووە ئەو بواری ڕاگەیاندن دەست گرتن بە کامێراوە کەم بووە هیچ ڕێگریەک هاتۆتە پێش خێزانەکەت ڕێگریان لێ کردوویت لە وەی ببی بە کامێرامان و کامێرا بگری بە دەستەوە؟ ئەو کاتە؟ بەڵێ. نا ئەو کاتە خێزانم نەبوو. نا دایک و باوکت؟ نا خوشک و نا برا؟ نەخێر نا وەڵا الحمدللە کەس ڕێگرم نەبوو هاوکاریشم بوون. ئەنجاکو ئێمە پێویست بوو ئێستا سەحوە ئیسلامی پێویست بوو ئەم شتانەی هەبێ ئێمە زەعیف لاواز بوون لە چاو شوێنانی تر لە ڕووی من ویستم شتێ بکەم لێرە بە کامێراکەم و چالاکی بکەم بەردەوام دەرکەوین هەبین خەڵک شەحن بکەینەوە ئەم شتانە ئەرشیفی کۆن هەبوو ئەمان هێنا کۆمانە کردووە مەخصوص بە ڤیدیۆ لێمانەدا. نا ڕێگریم نەبوو الحمدللە. کاک نەوزاد ئێستا لە هەموو بوارەکان ئاسان بووە بەهۆی ئەم تەکنەلۆژیا و یوتوب و search کردن و یعنی بتێ لەسەر بابەتێک بخوێنیتەوە شارەزابی فێربی زۆر ئاسانە زانکۆ هەیە پەیمانگا هەیە خول هەیە ئینسان چێتە وڵاتانی دەوروبەر بەڵام قسەکە لەوەیە ئەو کاتە تۆ نە لە کۆلێژێک نە لە پەیمانگای خوێندە نە دەورەیەکت بینیوە نە ئینتەرنێت هەبوو بەو شێوازەی کە search کەی بزانی ئەم کامێرە ئێم سێیە ئەم دوگمانەی کە لەسەرێتی چییە ئیشەکانی چییە چۆن توانیت پەرە بە تواناکانی خۆت بدەیت؟ من هەم ڕۆژ لە تەلەڤیزیۆنێکم دانابوو هەم ڕۆژ شتێک ئەگەڕام بە دوای ئەم دوگمەی لە قاموسا دەرمێم بزانم ئەمە ئیشی چییە نەچمان ئەزانی باڵانس و auto manual ئەمانە حیزمان نێزا هەمووشی تیا بوو ئێ نەمەزان چوزان بینەمەکەم بە auto مان کرد هەتا وردە وردە حەقی نەگەیشتم یانی بەڕاستی هەر ئەمەویست وێنەیەک بێم و حەقم نەبێ بەسەرەوە فلو focus ە سەوتەکەی وایە مایکۆمانەمان نەبوو ڕسێوز ببەسی لە کامێرەکە تومەی وارێکی درێژ بیزمەتی سیمەتریمان لێدا ئەوە هینمان بوو مایکمان بوو white balance ی ژەر نەبووە نا وڵات balance حیز نەبوو نا نەبوو وڵات تر الحمدلله تر دوای 96 و 97 ئەمانە ئیتر کامێرە زۆر بوو خول کرایەوە خول تەلەفیزۆن هاتە مەیان بۆ عیلم کات تەلەفیزیۆن بزوتنەش هەبوو لە چوار قڕنە ڕاستەکەی بەڵام کەم بوو زیاتر لەوە زیاتر بڵێم دەستم واڵا بوو چاوم کرایەوە لە کامی فێری هەندێک لە شتەکان بوو هەنێک هەنێک تا تەلەڤیزیۆنی کۆمەڵی ناخۆش کاتە جەنابیشت لێ پەیام نێرم شتەکان زیاتر کەوتمە ناو واقعەکەوە ئیشی هەواڵ و بەرنامە ئەمانە بکەین ئیتر لەوە وردە وردە الحمدلله تا گەشتمە بە فەسڵی خوای گەورە سەرکەوتوو بی ئیشەڵا. بەڵێ. کاک نەوزاد بێگومان هەر شتێک کە دەستی بێنێ پێویستە کا قوربانیەکی لە پێناوە بەین تۆ چ قوربانیەکت داوە بۆ ئەوەی لەم کارەیا سەرکەوتوو بی؟ وەڵاهی قوربانی زانی چۆن قوربانی ئێمە ئێمە ڕۆژانە قوربانیمان ئەدا بەڕاستی لەگەڵ ئەو برایانە کە پەیامنێر بۆ یەکیان خۆیەتی خۆی زانێ ئێمە دایمە وەکو سەربازێک وابووین لە ناو جەبها بووین زۆر جار جا ئەو هەموو خۆپیشاندانانەی کوردستان خۆت بینیتان مسەوەر و پەیامنێر دایمە زەحیەی یەکەم بوون بگرە ئەگەر وریایی و گورجوگۆڵی مسەوەر نەبێ یان پەیامنێر پێش ئەو خۆپیشاندەرانە کە خەڵکە کوژە ئەوجە کوژرا تیاچوو ئەمە هەمووی قوربانیە جا تەمەنت ئەڕوات بیرت بەلای خۆتەوە نییە توار خەریکی هەوڵەدەی خزمەت بکەی وێنەی جوان بکەی بینێریتەوە background ێک لە پشتەوەی داوای وێنەت لێکاوانە ئێتە ئەو کاتە زایعی تۆ وەکو وە قوربانی وای دراویت لە ڕاگەیاندنە بە تایبەتی لە بواری کامێرە و پەیامنێری ئەم دوانە بەڕاستی زۆربەی قوربانی قوربانی زۆریان داوە ئەتر لە ڕووی مادیەوە بگرە لە ڕووی لێکەوتن لە ژیانە وەڵای زۆر جا ها من ئەو کامێر ئاوای لێ کردم. ڕاستەکەی کاک نەوزاد تۆ لە تەلەڤزیۆنی کۆمەڵ لە شاری سلێمانی و هەم دواجار لە کەناڵی ئاسمانی پەیامیش کە دەست بەکار بوویت لە بەشی بەرنامەکان زیاتر ئیش دەکرد ینی بۆ ئەو بەرنامانەی کە تۆمارەکران لە دەرەوە جەنابت تەشریف دەبرد و بە دەست و پەنجە جوانەکانت بەرنامێکی جوان تێنایەوە. بەڵام دوایی لەم ئاخیرانەیە کاک نەوزاد ڕیتمەکەی لە بەرنامەکانەوە گۆڕی بۆ هەواڵ. خۆشت زانی زۆرترین سەرێشە و دەردەسەری و بەریەککەوتن و بێنە و بەردە کە لە ڕسمەکانیش کە لە DPM دانراوە هاوکارانمان وردە وردە پەخشیان ئەکەن یانی دەرەکەوێ تۆ بۆ بەرنامەکان تۆمارکردنی بەرنامەت بەجێهێشت بۆ کاری هەواڵ و مەیدانی؟ وەڵا کاک دانا بەرنامەکان من ئەسڵی هەر خۆم هەر سەرەتای پەیامەوە زیاتر حەزم لە هەواڵ بوو سێرمە کرد پەیامنێرەکان کێن تەبیعەتیان شارەزابوونی لە بەشی ڕاگەاندنەکە کێ بێ من کە بینیم هەندێک برای بەڕێز یکیان جەنابەت بەڕاستەکەی لە خوارش بەیەکەوە ئیشمان کردبوو حەزم لە هەواڵەکە کرد فێریش دەبین جا هەواڵ جیاوازە گەڵ بەرنامە کردن بەرنامە بە تاقەت دانیشێ جا منش کاتی خۆی کە گەنجێک بووم حەروو بووم حەزم لە دانیشتن و ئەمانە نەبوو دانیشمەوە حەزم ئێستا بە ئێستاشەوە حەزم لە جوڵەیە تم کامێرەی مەدانی دەرەوە جوڵەی زۆری تایە و توانام هەیە ئیستیعابم هەیە ئەو وێنە جوانانەی دەرەوە کە هەیە نقلی کەم هەروەکو منافەسی کەناڵەکانی تر منش ئەیکەم ئەگینا خۆ بەرنامەشمە کرد و هەواڵشمە کرد بەنامە ئەتر ئەوە بوو یەکجای وازم لە بەرنامەیەنا خۆم یەکلایی کرد ساغ کردەوە بۆ هەواڵ هەواڵی سیاسی ئیتر لە هەر شوێنێک پێویستی بە من بایە من لەوێ بووم. دەست خۆش بێ خۆ. کاک نەوزاد هەنێ جار لە کاتی ئامادەکردنی بەرنامە یاخود ڕیکۆردکردنی بەرنامە قورسیەک ڕێگریەک یەتە پێشت لە چ بەرنامەیەک کە تا ئێستا بیری نەچوبێتەوە یان ڕیکۆردێکا بیری نەچوبێتەوە شتێکی قورس هاتبێتە پێشت و ڕێگر بووبێت لێت؟ وەڵای بەرنامە کەم من ناڵم کەمتر بەرنامە مەکەن بەڵام یەک جارێکیان کاک دانا وەکو خۆشیش بوو ناخۆشیش بوو بەس زۆرترین ناخۆشیش بوو یا الله ئەوەی بەرنامەکەی هەولێر برایەکمان لەگەڵا بوو زۆر هیلاکیش بووین نانی بەیانیمان نەخوارد نانی نیوەڕۆمان نەخوارد وابوو کاتی هەڵبژاردنەکانیش بوو ئێمە چوین بەرنامەمان کرد لەگەڵ چەند کاندیدێک و جا دوایەوە لەگەڵ کەسێکی تر ئەو برایە کە لەگەڵما بوو نییە لە برسا تەحەمولی نەبوو خۆی ئەبێ مسەوەر تەحەمولی هەبێ حەوسەڵەی هەبێ بەڵێ برسیە بێ توینێ بێ مانوە بێ ئەبێ تۆ اینێک و پێ پەیامێکی پێ هاتوو لە کوێوە بۆ کوێ بە ترۆمبێل بە هەموو شتێک ڕۆشتین ئەبێ ئاگا لە وێنەکە بێ چەند بەرنامان کردو بوو لەسەر یەک میمۆری بوو دەستی پیاوە فەقیرە مووی سڕیەوە. دەشت خسێ تاوانی من وتی یا تۆ نەوێش تۆ نان بخۆین من ناوی کەسەکەش ناوی ناویم بەس وتی کاک دانا بێ قەزابی تۆ هەر وتت با ئیش کەین ئیش کەین نان نەخۆین من لە برساوای لێ هات. جا زۆر ناخۆش بوو ئەمەیان بەڕاستی ئەوە زۆر ناخۆش بوو خەسارەتێک بوو من بە خراپم هاتمە سەرمانە چونکە من خۆ بەشێک بووم لەو هەڵەیە من هەر لەگەڵیان ئەگەر باشی بکردایە هەر من بەشێک بووم مادامیش لە هاوکارم بوو هەڵێک وا بووم فەرقی نییە چونکە من فریا نەکەوتم دلیتی ئینیە کرد وتی با ئەمە لابەم ئەوە بکەم هەمویانی سڕیەوە وتی وەڵا برسیمان بوو کاک دانا برسیمان بووە ئاتر کردی خەتای برسێتی کاک نەوزاد لە ژیانی وێنەگری تا بە تایبەت لە کەناڵی ئاسمانی پەیام و تەلەفزیۆنی کۆمەڵیش لە ناوخۆیەکە لەگەڵ زۆر برای بەڕێز دەرچوویتەتە دەرەوە من ناوی کەس نابین بەس یەکێکیان لەوانە من لە خزمەتتا بووم هەم لە سەرەتای پەیام هەم لە تەلەفزیۆنی کۆمەڵ وەکو پەیامنێر بە تایبەت لە پەیام ساڵی یەکەمی دامەزراندنی پەیام من حەزەکەم لێرە لە بەر چاوی بینەرانە یعنی بەبێ مجاملە من شت زۆر لە تۆ فێر بووم بەس تۆ لەگەڵ منا تەعامولت چۆن بوو یانی مورتاح بووی بۆی لەگەڵ منا هاتیتە دەرەوە مورتاح نەبوویت یان ئەگەر یادگاریەکی خۆشت دەبێت لەو ماوەی پێکەوە بووین من ئێستا لە بیرم نەبێ حەزەکەم بۆ بینەرانی بخەیتەوە. وەڵایی کاک دانا چونکە دەمێکە ئەو نە وێنەی هەواڵ و ئەمە چووتە مێشکمەوە خەریکە بڵێم بیرم چۆتەوە شتی خۆشمان هەبوو بەس بالفعل بەس بیرم من نەماوە شتێکە بیرەخەمەوە بەڵام ئێ. وەکو پەیامنێری من بە ئێستاشەوە وت حەزمەکە هەر جەنابت بووتایە چونکە من ئەو ماوەیە کە لە تەلەفزیۆنی ناوخۆیەکە بووین ئیشم لەگەڵ تۆ کردبوو بەڕاستی سلوکیەت و مامەڵەکردن لەگەڵ مسەوەر و ئەمانە زۆر زۆر من خۆی ئەوە خاڵی سەرکەوتن لە هەردووکیانە پەیامنێرەکە و مسەوەرەکە ئینسجامیان هەبێ بەیەکەوە لە یەک تێبگەن هاوکاریان هەبێ جا من تۆم بەو چاوە بینی زۆر حەزمە کرد هەر تۆ بوویتایە تا ئێستاش جازا باسێکم ئەڵم کاک دانا ئەم هین سیفەتانە هەبوو پێم وت لەوێ بوەستە ئەی بەسە چاو دێوەرە ئەم لاوە بەسە چۆن ینی چۆن بوەستم چی بکەم چی نەکەم جایکان بیرمێ لە شوێنەکە من هێرەکێکم لەبەرا بوو ئەو هێرەکەم بەرە با لەبەریکەم بوو بڵێن جوان دەرەکەی بەس هێلەکەی من لەبەر کرد و ختامیەک بوو کردمە. وەڵا کاک نەوزاد شت زۆر یادگاریەکمان هەیە. هەیە لە دوکان لە کۆنگرێکی ڕۆژنامەوانیا ئاه زۆر بیرم پێکەنیت خستمەوە. ئەوە بیرت ماوە ساڵی بیگێڕیتەوە؟ 2000 و 2007 بوو. ئێ. کۆنگرەیەکی ڕۆژنامەنووسی لە کاتە مام جەلال و کاک مەسعود بوو کردیان کۆبوونەوەی ئەو دوو حیزبە بوون ئێمە چوین بۆیە تۆ لە تەلەڤیزیۆن نەمای داواکە چوویتە لە سایتی کۆمەڵ نیوز سایتی بووم. کۆمەڵ نیوز پرسیارت کرداوە ئەومانە ئەو جەمە بێدەنگ بوو پڕ بوو لە سەحاف دەی نازانم لە کوێوە هاتوو بوون زۆر قەرەباڵ بوو وتم دانا محەممەد لە کۆمەڵ نیوز ئەویش جوان تێنەگە وتی چی نیوز وتم هەموویان پێکەنی خۆشی پێکەنی ئەجا تێدگەیان ئەوە شتێکی خۆش بوو ڕاستی دەست جەناب تۆ ئێمە بینیمان لێ دەست خۆش کاک نەوزاد گیان. ئێستا تۆ بەرنامە و ئەمانە پێشکەشەکەی تۆزە دوور کەوتیتەوە لە پەیامنێری. هەر من هەر ساڵ یەکەم پەیامنێر بووم لە پەیام دوایی وردە وردە هاتمە بێژەری و دوایی بەرەو بەرنامەکان. یاڕەبی خوای گەورە تەمەن سەلامەت بی درێژ سوپاس کات دەکەم کاک ئینشاڵڵا. نەوزاد گیان. کاک نەوزاد هەر لەسەر یادگارە خۆشەکان بمێنینەوە جگە لەوەی کە لەگەڵ کاک زانا یادگاری خۆشت هەبووە چ یادگارێکی تر هەیە قەت بیرت ناچێتەوە و خۆش بووە لەلات؟ لەگەڵ کاک نا جگە لەگەڵ لە ئەوانی کاک تر زانا لەگەڵ وەڵی کەسی ترە. زۆرن یادگاری هەیە ناخۆش و خۆشە بەس ئێمە زیاتر ناخۆش بوو چونکە ئیشی دەرەوە مەیدانی خۆ کاک دانا ئەیزانی قەت شتێک نەبوو بچی بڵێ با بچم تۆزێ ئاو گەڕانێ بکەین دڵمان خۆش بێت ئەوەی تیا نەبوو دایمە ئێمە مێشکمان مصور و پەیامنێر دایمە مێشکیان مەشغوڵە ئەو بۆ تێکستەکەی بۆ شتێکی جوان بنووسە بێنێتەوە من بۆ وێنەکەی هیتفۆن دامە لە گوێمە ئاگام لە هیچ شتێک نەبوو بۆی سوورە و سەوت ئاگام لێ بێ ئەو شتانە تر خۆشی تیا نەبوو یعنی هەمووی ناخۆشی بوو زۆر بە کەمیگە تیا بوو بیرم نایەوە. کاک نەوزاد ئەم وێنەی لێرە دانراوە دەستخۆشی بۆ برایانی دیکۆر کاکە مەڕوان لێرە داینا لە پەیامیش هەڵواسراوە لە پرسگەی تر ژوورەوە وازم ئێستا هاوکارانیشمان بە DPM یش ئەیخەنە سەر شاشە چیرۆکی ئەم وێنەیەم بۆ بگێڕەوە لەناو ئەم هەموو دووکەڵ و خۆپیشاندان و هەراوهوریایە. ئەوە 2020 بوو نازانم بزەبت بیرم نایە سێ ساڵ لەوە پێش بوو خوێندکارانی زانکۆی سلێمانی بوون خۆپیشاندانیان کرد هاتن بەرەو شەقامی سالم ئەتە ئێمەش دایمە هەر لەگەڵیان بوو لە ئەو ڕۆژ هەتاکو ئەو ئاخی سات شتە هەر مابوو دوای ئەوەش هەر خۆپیشاندانەکان درێژەی بوو ئەمە لە بەردەمی پردەکەی خەسەوخاڵ یەک تۆز ئەم لاتر بوو ئیتر فشاریان هێنا ڕێیان لێ هێزە ئەمنیەکان ڕێیان لێ گرتن لە تەلەبەکان نێن بێنە ناو بازارەوە بۆ سەرا ئیتر لەوێ بە غازی فرمێ ڕێژ هەموویان گەڕانەوە من طموحم ئەوە بوو بچمە پێشەوە هەردوو لا بێلایەن نەبووم هەردوو لای وەرگرم هێزە ئەمنیەکانیش و قوتابیەکانیش زۆر بوون هێزە ئەمنیەکان زۆر بوون لەسەر هاتنە خوارەوە مامەوە من هەر خۆم کەسی کەم نەبینی وەکو سەحەفی بەس من بووم ئەوانی کە تەلەبە نەماونەتەوە هەمووی غاز لێیە وەڵا ویستم چمە خوارەوە سێرکەم لەو لاوە بۆمبێکم بۆ هات یەک دانەیەک لە پردەکەی خستەوە خاڵ لێوە هاتن لە سێ بۆمب بۆ هاویژرا هەر نەمزانی ئەمە غاز شتە گوێم نێدا وتم وێنەکە هەمووش لە پەخشی ڕاستە خۆشا بوومەوە ئەتە کاکە گێ بە ناوی کاک ئیبراهیم دەستی خۆش بێ ئەو وێنەیە گرتم دوای ماوەیەک بۆی ناردم وتی ئەمە لێ تۆی هەر ئەو قەمسەڵەش کە لەبەرمە هەر ئەمەیە من لە خۆشیەوە زستانانە جاجا لەبەر یەکەم ئەو کڵاوەش ئەو هەر ئەو قەمسەڵەیە هەر ئەو کڵاوەیە کە سەرمە. هەر ئەو کڵاوەیە ئەوە کۆڵە پشتێشم ئەو کۆڵە پشتش قسەی لەسەرەکەین دوایی بەڵێ زۆر باش دەست خۆش بێ ئاخا. کاک نەوزاد ئەگەر تەمەن بگەڕێتەوە دواوە هەمان پیشە هەڵەبژێریتەوە؟ ئەرەوەڵا دنیای ڕاگەیاندن بەتایبەتی کامێرا یانی شتێکە ئەڵم خۆزگا زووتە هە بەم ناڵی فێر بووم ئەگەر بوایە بەس ئەوەش نەبوو ئیتر ئەتر لەم کاتانەی من توانیم ئەو تەمەنە ئاڵتونیە کە هەم بوو سەرفی کەم الحمدلله بەس خوای گەورە لێمان وەرگرت چونکە من نیەتم تەنها ئەوە بوو خزمەتێک بکەم بە کامێرەکەمەوە منیش ینی خۆشترین ساتە من خەڵک هەیە بە کۆمپانیامانە من ئەوانم بەخیلیان پێ نابم بەس بۆ بەم یەکێ گەنج بێ کامێرەی پێ بێ گورج و گۆڵ بێ و بتوانێ حەقی ئەو کامێرەیە بدا یان چەند خۆشە تۆ وێنەیەکی جوان بێنیتەوە ئومەتێک چاڕێت دەکات شتێکی جوانی پێشکەش کەی. هیوادارم و گەنجانی ئێستا لە پەیام کامێرەمانن ئەو ئەزموونەی جەنابت وەرگرن ئینشاڵڵا. کاک نەوزاد تۆ هەمیشە لە ستایل و لە جلوبەرگ و لە کڵاو و کاسکێت و لە ڕیش و لە پێ لە هەموو شتێکا جیاواز بووی یانی لە بەڕاستی لە لە وێنەگرێکی کورد نەئەچووی یانی لە وێنەگرێکی کەناڵە بیانیەکانی وەکو بی بی سی و سی ئێن ئێن و جەزیرە و ئەمانە ئەچویت تۆ کۆڵە پشتێکت دایم پێ بوو جۆری پێڵاوەکەت جیاواز بوو جۆری ئەو پانتۆڵ و جلەی لەبەرت ئەکرد یانی ئەمانە بۆچی ئەگەڕایەوە عەینەکت لە چاوە کرد یانی وابزانم. لە خۆپیشاندانێکیشا هێزە ئەمنیەکانت بەوەین کردبوو وتبوت زۆر ئەوەم لەگەڵا بکەن کونسوڵی ئەمریکاتان لێ ئاگادارەکەمەوە. بۆ بەیانەکەی دوای ئەم غازە بووم وەڵا من خۆم ئەزانی چیار بیری بووم لەو کەناڵان. جا کاک نەوزاد ئەوە برایانی سەوت پێم بڵێن ئەو قەمسەڵە زۆر وا لێ نەکەن لەبەر مایکەکە زۆر خشە خش دروستەکە. ئێ باشە من هەر خۆم بە تەبیعەت حەزم لە هەموو شێوەیەکی کامێرەمان بوو حەزم نەکرد لە خەڵکێکی ئاوا ناو بازار بچم چکۆ سەرباز کە ئەچێتە سەربازی زەکانی جیاوازە هەر لە پێڵاوی بگرە لە کڵاو لە هەموو شتێکی لەگەڵ ئینسانی ئاسایی ئەبێ زۆر جیاواز بێ جیا بکرێتەوە بەڕاستی سەحافەش ئەبێت تۆ جیاواز بێ بواە مە هێلێکمان لەبەرا بواە هەشمان بوو بەڵام ئیتر ماوەیەک بوو ئەوە بەکار نایێنێت من ڕاکردنمان تووشە بوو لێنا بە قۆنەرۆ ناکرێ ڕاکردن یان بە قۆنەرۆ ناکرێ نا من مصور بە بینی بەڕاست کاک دانا بە قۆنەرەی لە ماوە هات بۆ تەسویر خۆ پیشاندان ئێتر نەسیحەتمە کرد بۆ ئەم جارە هات و کالەی باشی لە پێ ئێ ئەم کاکە پانتۆڵێک لە پێ کە با گیفان تا شتی تێ بکە تۆ شتی زیادە کە کۆڵی پشتی پێ نییە دوو پیلی تێ بکە بۆ مایکەکەت ئینجاکو باتریکە با پێ بێ با شتێک بەلاتەوە بێ ئەم سانەی تێک کۆڵە پشتی بەلاتەوە قورسە. کۆڵە پشتەکەی تۆ چی تیا من ئەمانەم من ئەمانە بۆ خۆم و هەموو فەرامێنام بەڕێبەراتی پێ نەوتم ئەوانە بکەن من حەزمە کە جیاواز لەگەڵ ساڕەکان تر دەرکەوم هەر لە کڵاو جای وا من کڵاوێکی هینمێنای لە کاتی گەرمایە هاوینا بەکار بێن بۆ چاوم من تۆزە چاوم حساستیە بە گەرما ئیتر بە عینەکیش و ئیشمە کرد کێشەی بۆ دروست نەیەکردم ئیتر خوای گەورە وای قیافەمی دروست کرد لە ئێران نەچووم تەنها جارێکیان لەم خۆپیشاندانەی زانکۆ چووم یەکێ بە پەیامنێرێکی تری وتبوو تەلەوتی برا ڕۆ ئەمە چییە ئێمە بە حەیوان تێگەن مسەوەری نەشناڵ جوگرافیان بۆ هێناین ئێمە ڕسمانێکرێن وتین لە وەڵا بابە جوگرافی چشتی چەوەی کەناڵی پەیامە ئینجا هاتن بە دەورما و بەخێراتنیانە کردم ئەمە ئەوە جاری کەش ئەمە بە سەریعی باسێکم لەسەرا تەلەبەکان دووەم ڕۆژی خۆپیشاندانەکان لەوێ بوون منش لەوێ بووم حزورمە بوو بەلایفەوە هەموو بەلایف ئەم گواستەوە ئێتە کەوتە تەقەکردنم ئەمانە پێیانەکەش کاک ڕامیار بوو لەگەڵم بوو ئەوش غاز لێیان و من لێیان دوسێ جار لێیان من ئاسایی بوو بەلاوە من گوێم نێدا من هەر مشکم بەلای وێنەکە بوو ئیتر هاتن کەس نەمانەوە ناوە بەس منی تیامام وکو مصور کەس یان چۆڵ بوو نە تەلەبە هێزە ئەمنیەکانم من لە ناوەڕاستم وتم بەخۆ با ئینسحاب بکەم سە کامێرەکەم لێسێنم خۆم زانی بۆ منە تەقاناکەم بەسەرما تەقیانەکە هاتمە دوا وەڵا کەوتمە کەبینێکیان و کامێرەکەیان گرتم ئیتر ئەو ڕاکێشە و من ڕاکەن کامێرەکەیان لێ سەمێ سەر گەر ڤیدیۆکان مابێت لە کاتی نەکاوینەکان ژەڕۆشتن برد کامێرەکەیان برد بۆ لای بەرپرسێک چوومە بە دوایە وتم کاکە کامێرەکەم بەنەوە ئاوا خۆ من شتێکی نامەشروعم نەکردو مۆڵەتیشم هەیە و ئەندامی سەندیکام یەکێ وتی بڕۆ لاچۆ زۆر قسە بکەی چاگە و کوتین وتم وڵا ناتوانێت بۆم کوتی ومشتم چیم وت وتم کامێرەکەم بەرم وتم وڵا گەر وتی وەڵا لێتە دێن وتم دێ وەڵا منش ئەو قونسڵی ئەمریکیانە هەموو ئاگادارەکەم و لێتان ئەوان تێنەگەشتن وایان زان خەڵکی ئەویان من بە هەمویان سەحافین سوزان چاوترسێنم کەوتم بەشکو لێم نەدەن نیانزانی پەیام ئەگەنا زۆریان لێدام حیز نە داوای هەیان لێ کرد حیز نەیان کەناڵی کوێت هیچ ڕۆشنبیریەکیان نەبوو لەو بار وەڵای تر وازیان لێ نا بەس من وازم لێوان لێنا هەرم کامێرەکەم بەنو ئەمە ئەوە داخەوە لەوێ شەسەی هێزە ئەمنیەکان چ فەرق و جیاوازیەکیان کردوە ئەگە بزان ئەم هی کەناڵێکی دەرەوە یا هی ڕەگەزنامی وڵاتێکی دیکەی هەیە چۆن ڕێزی لێگرن والله ئەمە لە کوردستان ئەمە نییە خۆ فەرقی ناکرد لە هەمویانە دەن یان لێ دەیان کامێرە شتەکەی لێ بن ئەتن ناڵێ ئەمە وێنەمان ئەچێتەوە دەرێ وڵاتانە عەیبدارە بینە گوێ بۆشتانە نەوەڵا ئەمە نیە. دەست خۆش بێ. کاک نەوزاد کەس ئەو ئەزموونەی کە هەتە چەند ساڵێکی زۆرە ئەزموونێکی باشت هەیە و بە ژیانێکی باشا تێپەڕیوی لەگەڵ کامێراکەتدا و هاوڕێی کامێرا بوویت هیچ کەسێک هەبووە داوات لێ بکات لەسەر دەستی تۆ فێری کامێرای بکەیت؟ نا چونکە من مەحەلی ئەوەم نییە کە شوێنێکم هەبێت تایبەت کەسێ داوای فێرکردنی کامێرەکەم بەڵام لێرە لە پەیام هەبوو مسەوەرە بووە تێستێ کردیان فێرە بوو اعتمادیان لەسەر نەکرد لەگەڵ منە بێتە دەرەوە فێری هەندێک شتی بکەم. بۆی دەستی ڕابێت. ئەتە تەلاش بش زانکۆکانە بۆ هاتن بۆ تەتبیقات و من کاک دانا بەڵێ بەڵێ. لامان ئەمانتان سێ برایەک هەیە نێ ڕۆی کە ماوەکەی تەواو بوو نێ واللە حەزەکەم لەگەڵتان ئەو چەند ساڵە لە زانکۆ ئەخوێنم لە بەشی ڕاگەیاندن کامێرمن بەقەدر ئەم ماوەیە کە من لەگەڵ تۆ فێر نەبوو بەڕاستی ئیستا ئەتوانم وەکو تۆ وێنە بکەم تی تۆ فێرت کردم تۆ دەست خۆش. پیشانتە دام بەس ئە بەو شێوەیە الحمدللە ئەوە کاک بێتە نەوزاد زەخیرە بکەین. نازانم وەڵا چۆن ئەم کاتە ڕۆی بەس یەک دوو پرسیارم ماوە بە سەریعی کینۆ گەر هاوکارمان بی تۆش بە کوری سوپاسەکەم لە یەکێک لە ڕەسمەکانە لە دی پی ئێمەکانە ڕەسمی تۆ و کاک ڕامیارم بینی لەگەڵ ئافرەتێکا وابزانم ئەو ئافرەتەیە کە لەبەر دەرکی سەرا پێتان ئەڵێ ئا وێنەیەکم بگرن بۆ یادگاری ئا ئەو بەڵێ چیرۆکەم بە کورتی بۆ بگێڕەوە. وەڵا ئەوە لە بەردەی مزگەوتی گەورە بوو مزگەوتی گەورە بەڵێ کاک ڕامیار ڕاستەخۆیە کرد لەسەر وەزعی ناوخۆی بازاری سلێمانی و ئەمە کتوپڕ ئافرەتێک هاتە بەردەممان من بینیم لەوێ هات من وێنەکەمە کرد بینیم کە لێوە هات من وتمان لەوانەیە ئەمە وەکو ئیستفزاز جۆرێک حەرەکات هەیە ئەیکا خەڵکمان بینی وای کرد سێکم بە جدیەتی تخوایە ڕەسمێکم بگرن بۆ یادگاری با بمێنێ نەوەکو بمرم من دڵم وای لێ هات چونکە من دایکم نەمابوو خستمە مەقامی دایکم وتم ئەمە وەکو دایکم وایە من کاک ڕامیار وتی لەوانەیە ئەمە وا نەبێ ئەو بەردەوام بوو لە قسەکەی خۆی. وەڵا من هاتە بەردەم وێنەکەم کە لچکەکەی چوان کرد خۆی ئامادە کرد وێنەکەم خستە کادرەوە. ئیتر دڵم نات دڵی بشکێنم. ئیتر ئەلەوە تە دوای ئەوە ئەوەش دەنگدانەوەی هەبوو. دەنگدانەوە چون گەڕاین بە دوایە دۆزیمانەوە. ئیتر ڕەسمێکمان لەگەڵا گرتمان گوناحە با دڵی بۆ خۆی دانەنێتم ئەوەش ڕەسمێکمان لەگەڵا گرتی. دەست خۆش بێ یاخوا. هیچت ماوە؟ من هیچم نەماوە. دەبا یەک پرسیاری کەش بکەم خێزانت ماڵ و مناڵەکەت تا چەند هاوکارت بوون تا چەند کە ڕۆیشتوویت بۆ خۆپیشاندانێک بۆ شوێنێک تەلەفونیان بۆ کردووی هەواڵیان پرسیویت؟ جا من جا نەکەرەوە ئە ڕۆژە ئاسایشەکان ئاسایەکانیشە بەردەوام تەلەفۆن هەواڵ پرسینەوەمان وەڵڵاهی ڕاستە خۆمە کرد کامێرە بە دەستمە بوو بەستاندن هەر ڕاستە خۆ زر هەر لامە بردووە هەر جڕەسی کردو دێ ئێم وت دێ با دوایی دوای بن ئێ نا با بزانم دەنگ و باستان وەزتان کوتی وەختی ئەوە نیە ئەماوە بەڵام هاوکارێکی باش بووم الحمدللە پشتگیریەکی باشیان ئەکردم و. دەستت خۆش بێ کاک نەوزاد پرسیاری کەما بوو بەڵام کات لەوە زیاتر دەرفەتی ناین ئێمە لە تۆ من بەش بە حاڵی خۆم زۆر شت فێر بووم گردنیشمان ئازاکە ئەگەر لە کاتی ئیشا خوا نەخواست پەیامنێرەکان بە حوکمی لە تەمەنا من لە تۆ مناڵترم قسە فەرمێت تیامان بوو خبرەی کەم بوو یانی وەکو تۆ نەبوو هەبوایە هەموویان بهاتنە لای تۆ دەرسیان بخوێندایە سەلامەت چونکە بی ئەوەی یاخوا. کە من ئەمویست تۆ ئەوانیش بیکەن وەکو تۆ بوونایە. دەست خۆش بێ بەهەر حاڵ سەرکەوتوو بی لە ژیانی داهاتووتا ئیشەڵا تۆ پێ مەبڕە لە کەناڵەکە و جار جار هەر وەڵا سەرمان لێ بە و. پرۆژەیەکم لە فکرایە گەر خوای گەورە بیکات بە تەمام ان شاء یانی اللە لە مێشکمایە سەرکەوتوو بی ان شاء بتوانم اللە. پەیمانگەیەک بە هاوکاری لەگەڵ کۆمپانیای پرسیار ڕێبکەون پەیمانگایەک دابنێن بۆ فێرکردنی بۆ فێربوونی کامێرەی کامێرەمانی سەرکەوتوو. دەست خۆش سەرکەوتوو بی ئیشەڵا لەو قۆناغی ژیانیشتا. بەڕێز کاک نەوزاد ئەحمەد کامێرەمانی بەتوانای کەناڵی ئاسمانی پەیام سوپاس بۆی کە لەم دەرفەتە لەگەڵمان بوویت. دەست خۆش بەخوا.